پێشمانکە خولێکمان کردەوە کو یەکێتی ژنانی کوردستان لە خی گەرمیان خولەیەکی کاری دەستیمان کردەوە و فێرخوازەکان بلیتی من لە کۆمەڵێک کچی پێشمەرگە و کچی شەهیدی شەڕی داعش کاڵستان بم کارەوە و فێریانم کرد خۆمە و گوماوەسا لەلایەن خۆمەوە ڕاهێنانم پێ کردوون بۆ فێرم کردن ئێستاش ئەو بەرهەمەیەکە دروستیان کردووە لە ماوەی ئەو یەک مانگە پێمان خۆش بووە و پیشانگایەک پیشانی بدەین بۆ ئەوەی هانیان بدەین بتوانن لەسەر پێی خۆیان بوەستن و بۆ ژنان فێری کاری جوان و نەوەی داهات و فێری کاری کچی شەهید و پێشمەرگان هەمویان.